لە دوای ساڵی 2012 ەوە لە 70% ی ئەو پڕۆژانەی نیشتەجێبوون کە بە ناوی سیتییەوە لە سلێمانی دروستکراون، لە کاتی مامەڵەی کڕین و فرۆشتنی خانووبەرە تیایاندا کۆمپانیاکانی جێبەجێکار بڕی ملیۆنێک دینار کەمتر یان زیاتر لە هەردوو لایەنی کڕیار و فرۆشیار وەردەگرن کە بەوتەی هاوڵاتیان نازاندرێت ئەو بڕە پارەیە لە پای چیدایە لە کاتێکدا نە گرێبەست بە کڕیار و فرۆشیار دەدرێت نە وەسڵی پارەکەی بۆ دەکرێت بەشداربووان پێیان وایە کۆمپانیاکان نایانەوێت بەڵگە لەسەر ئەم پارە وەرگرتنە بەجێبێڵن بەوپێیەی هیچ بنەمایەکی یاسایی نییە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی دەڵێت، وەرگرتنی ئەو بڕە پارەیە لە کاتی کڕین و فرۆشتنی خانوو لە سیتییەکاندا تەواو نایاساییە و لەسەر ئەو سکاڵانەی لەو ڕووەوە پێیان دەگات بەدواداچوون دەکەن تا چیتر هاوڵاتیان بەدەستی کۆمپانیاکانی نیشتەجێبوون زیانمەند نەبن. ئەمە کە لەگەڵ ئەوەیە کە کارێکی ناساییە، ئێمە وەکو لیژنەی پلان و پڕۆژەکان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی بەدواداچوونمان بۆ بابەتە کردووە و لەگەڵ وەبەرهێنانی گشتی سلێمانیدا قسەمان کردووە و لەگەڵ لیژنەکانی قایمقامیەتی سلێمانیدا قسەمان کردووە، لە کۆی ئەم هەموو بەدواداچوونە بۆمان دەرکەوتووە بەپێی ڕێنماییەکانی بەڕێوەبەرایەتی وەبەرهێنانی سلێمانی و بەپێی ئەو نووسراوانە کە ئاڕاستەیان کراوە نابێت ئەم پارەیە لە هاوڵاتی وەربگرێت لە بەشداربووەکان وەربگرێت بۆیە هەر لایەنێک یاخود هەر جیهەتێک هەر کۆمپانیەکی جێبەجێکار ئەم پارە وەربگرێت بە نایاسایی وەریەگرێت و شتێکی نایاسایی کردووە و پێویستە لە ڕێگەی دادگاوە ئەو حەقە بۆ هاوڵاتیان بگەڕێتەوە. بەداخەوە سستیەک لە لایەنە پەیوەندیدارەکان و لیژنەکانی قایمقامیەتا ئێمە بەدی دەکەین، ئێمە بەدواداچوومان کردووە، ئەوان لە کۆی قسەکانیان کۆمەڵێک موبەڕیری زەعیفیان هەیە بۆ ئەوەی کەوا ئەم بابەتە ڕێکارێکی یاسایی وەرگرێ. بەشێک لە کڕیار و فرۆشیارەکانی خانوو لەو سیتیانە کە نایانەوێت ناویان بڵاو بکرێتەوە دەڵێن کۆمپانیا هیچ گرێبەستێکی تری قبوڵ نییە کە لە دەرەوەی گرێبەستەکەی خۆیان بێت وەک ئەوان دەڵێن تەنها ئامانجی کۆمپانیاکان وەرگرتنی پارەیە و هیچی تر بە جۆرێک لە هەر مامەڵەیەکی کڕین یان فرۆشتنی خانووبەرە و شوقەدا دەبێت نزیکەی ملیۆنێک دینار بە هەردوو لایەنی کڕیار و فرۆشیار بە کۆمپانیاکە بدرێت. پەیام بۆ بەدواداچوونی زیاتری ئەم حاڵەتە گوماناوییە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی وەڵامی دەستنەکەوت، بۆیە پرسیارەکەی بردە بەردەم قایمقامیەتی سلێمانی و لیژنەی ئاگادار لە کاروباری سیتییەکان. ناوبەناو بەشێکی زۆری هاوڵاتیان و دانیشتوانی ئەو سیتیانە سکاڵا لەسەر ئەوەکەن لە کاتی کڕین و فرۆشتن و ئاڵوگۆڕ و گواستنەوەی خاوەندارێتی موڵکەکان بۆ سەر یەکتر شەکوای ئەوەکەن کە خاوەن پڕۆژەکە یاخود ئەو کۆمپانیای وەبەرهێنە پارەیان لێ وەرەگرێ. ئێمە بۆ ئەو مەبەستە لیژنەیەکی تایبەتمەندمان هەیە لە قایمقامیەت بەدواداچوون بۆ هەموو ئەو کەیس و سکاڵایانە ئەکەین دواتر لە ڕێی بەشی یاساوە ئاڕاستەی داواکاری گشتی و دادگایان ئەکەین بۆ کارڕا یاسایی لەگەڵیان بکرێت چونکە بەڕاستی حاڵەتەکە زۆر نایاساییە. ڕاستی ئێمە چەند حاڵەتێکی وامان هەیە ناکرێت ناوەکان ئاماژە پێ بکەین بەڵام دراون بە دادگا و خۆش دەزانی دادگا ڕێکاری خۆی ئەگرێتە بەر و چاوەڕێی ئەنجامەکەن ئێمەش. دەوترێت لەسەر سکاڵای چەند هاوڵاتییەک کێشەکە ڕووبەڕووی یاسا کراوەتەوە، بەڵام پرسیارە گرینگەکە ئەوەیە هەمووان کۆکن لەسەر نایاسایی بوونی وەرگرتنی ئەو بڕە پارەیە لە هاوڵاتیان، بەڵام چۆن دەکرێت چەندین ساڵە چەند کۆمپانیایەک بەو جۆرە پارە لە خەڵک بکێشنەوە، کەچی نە سزا بدرێن، نە قەرەبووی هاوڵاتیانی زەرەرمەندیش بکرێتەوە. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.